دنیا غەمە ژیان ژیانە چارێکی بەهاری سوورە ئاسووتا دڵی بارم شەری بریندار بوو خەڵک و نیشتمانە حاجی کارمەندی شارە ژیر مزی لەسەر فەقیر و هەژار و سەڵواتێ بە کارمەندی شارەکە خەرجی لە گیفانمان ماڵیەتی موخایە ماڵە هیروشیمای کوردستانە هەڵبچەی دایکی شارە زۆر بریندار ڕۆژ و ساڵمان سووتان و گوزوخاڵی باغی وڵاتەکەمان تۆڕە بووین لە خەڵکی ئەم شارە هەموو بە دەرد و ندار لەسەر قیمەتی بازاڕ تا دەست بەڕی شارەکە پاڵ نەبێ لە جامی تاڵ نەشکی لەژێر باڵی لەقیەر بێگانە لەم شارە ڕۆڵەی دایک نیشتمانی بە نەوکەری بگان لە سوهێلانە لە تەدەنجەرگم سووتا سیگارێکم و چاکم ئەم ستا فەسڵی بابی بەتاڵ و منداڵی لەسەر تەب و دووکەڵ و لە فازڵاوە ڕەنگ بوونی هەموو ئامانجەکان گولولە و خەفەت و دەردە لەسەر شەقامی پێنگ و شکان بووم لە وڵاتمە زۆر جار پیریم زۆر سپیم کرد و تووشی ژیانم هەموو جار نەبوو لەبارم هەموو دەردەکانم بەسەر شارمەوە گەدەست بەشەکە بە شەقەوڵامی شار و شادانم حاجی کچی وڵات بە سێغە کرد و پێم دەڵێ نیازمەندی هەموومانە منداڵی شار و خۆشەویستی لە حرامە ستا لەسەرمەوە سەر بابن تۆڕە بوون حاجی دوعای شەڕ بوو بە شۆمانە باری خەم و گیانم چاوم باسکە ڕزگار بوو بە حاڵی گریانمان من زیندانیم دار و قەفەسە چوار دیواری و ماڵ عەزای من کودرە زیندانی لە بەندی تا ئاخری تەمەنما ئەسیری ژیانم سێرک من زۆر بێ هێز بووم لە تەمەنما دیایمان چوادە نەخەشی لەسەر و سوەتیە بە خۆ دڵشێتم لە کارما دای خەرجی سکاری لەسەر شێرانی کیفانی بابایتە ئەقڵمان لە شار لەسەر من فازگەرێ بۆ من لاتە دای مە خۆمان ئەسیری چوادان ئیمزای ئازادیمان بە خۆی دەڵێم شعری کوردم نەشەبووم لە ساڵە تایەک لە دەرد و دڵ و هەناسە بێ حاڵم تۆڕە بووم لەمانە دەبینم سەردم بەڕاستی بێ حاڵم کارمە لە پێنووسە دای لەشی سازە بەزم و بەسادی گیفانی پڕ دەبێت لە دۆر و بەردە بابای خای ماڵ و شارە پڕ سادە بی لە حەق وەچی لەبارە زەخمی جەرگی و شارە دایمان و منداڵی بە ژێر خاکە مەوادی شیشە داری دا بەڕخ جوانە و شارە چە تاڵە خاڵ و ڕەفیحمان تەفریحی پێ چوو بەسەر سڵامەتی و شارە سەحیەتی ماڵە کوێرە عەلاجی نییە بە سامان و بێبارە شەرتی موابین زمان و جل و بەرگمان بە ناموسمان بە شوخیە لە قورئان دەفرۆشین لە پەنای ماڵی حاجی بابای مایەدارە ئەوەی کە دێتە دڵی ژیانی ژیان بە گوڕ چوو لە وڵات و لە ماڵە کە عشق و خۆشەویستی لە پەنای ماڵ و خاک و ژیان درۆیە بە جارە خۆمان کەر و لاڵ دەخەین دەم و دەست بە سیاگ و چ ئازادیگە بە هیوا دڵخۆشی لە ژیانێکی دەزانین دڵ چە باسیکە هەر ئێستا دەرد و ژان و مەحاڵە دەشەفا چارەم نەبینی لە خۆمانە هەر کار دەبی ئاواتی جوانی دەکەم ڕۆح ڕەوانم پڕ لە دەردە تفقە جان و ژیانی من دەبینم خۆشی لێمان حەرام و بێ ڕەحمە بێزارم لە هەموو عاڵم وا دەزانم من شێت و خومارم دەنگ و سۆزی منداڵی و شارە پڕ لە درۆ کیلوی لەبارە عشق و سەرتاپای درۆ پۆڵ و گیفان و شوو بێ لە تەختی ئاخر شەوگەلە بۆ خۆت سەرگە قسەی ئاخرمانە مامە نوقتەی ئاخر وشەکانمە.